ئێوارەتان باش قسە و سەرخۆشی خۆمان لە بنەماڵەی کۆچ کرد و خوا لێی خۆش بێ هەمووەفا بە تایبەتی مامۆستا ئاوات باوکی خوا لێی خۆش بوو دوعا دەکەم لە خوای گەورە و باڵادەست دوا ناخۆشی ئەم بنەماڵە و ماڵباتە بەڕێزەیان بێت خوا لە ڕۆحی گشت کۆچ کردوانمان خۆش بێت ئەم مەراسیمانە دابوونەریتی جوانی کوردەواری دەسەلمێنم کە بەشێکە لە ڕەچەڵەکی میلەتی ئێمە وەم شانۆگەریەش پند و ئامۆژگاریەکی باشی پێداین کە گەنجەکانمان بە وەفا بن بۆ ڕەنج و قوربانی و ئەو ژیانەی کە باوکمان بۆی تەرخان کردوین کە دایکمان تەرخانی کردووە شەونەخوونیان چەشتووە تا ئێمەیان گەورە کردووە تێکستێکتان پێشکەش دەکەم بە ناونیشانی باوک بۆی زیاتر لە کاتان نەگەم باوک کە باب هەبوو ئەربابم بوو کەباب هەبوو ئەحبابم بوو تاباب هەبوو خەندە لە سەردەم تابان بوو وەکو خۆڕێ هەردەم تابابم بوو من بووم درەختی فرەچەڵ تارانم بوو وجودی پایتەختی دڵ بابم بوو باخی ژیانم بەراو بوو بارانم بوو ئاسمانم خۆرەتاو بوو بابم کارخانەی وزە و هالەم بوو قاپی گوڵخانەی بزە و باڵام بوو خەڵاتی خوایە بۆ بەنی ئادەم قامەتی باە بۆ خەمی هاودەم خەڵاتی خوایە بۆ بەنی ئادەم قامەتی باە بۆ خەمی بادەم پیاوەتی شایە بۆ دەنی حاتەم خەسەتی وایە بۆ هەمی هاودەم حەسرەتی دایە ماتەمی بابەم حەزرەتی سایە و سێبەری نادەم بەگشت سەرمایە و سێکتەری مادەم بەڵام تا سەر عومر باقی نابێ خۆر بۆ قەمەر تا ئەبەد شەوقی نابێ بەڵام تا سەر عومر باقی نابێ خۆر بۆ قەمەر تا ئەبەد شەوقی نابێ ئێستێکەش لافی شانازی منە ڕۆحی پڕمێنی شابازی منە وتە و پەیامی ڕێبازی منە ڕێگای ڕۆشنی دەربازی منە نزام بۆ بابا خدا بیبەخشێ نزام بۆ بابا خدا بیبەخشێ ڕۆحی لە بەهەشت وەک نور بنەخشێ ڕۆحی لە بەهەشت وەک نور بنەخشێ زۆر